حالیەن سۆشیال میدیا بۆ زۆر بواری باش بەکار هاتووە، بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ زۆر بواری خراپیش بەکار هاتووە. بۆ نمونە یەکێک لەوانە ئەم کرێمانەیە، یەک سپۆنسەری لێ ئەیەن، یەک caption ی دوور و درێژی بۆ نووسن کە ئەم کرێمە ناوی کرێمی موعجیزەیە، حەوت کێشەکەی پێست، نازانم هەموو کێشەکانی پێستت حلکە بە کرێمێک، ئەم کرێمە سپیت ئەکاتەوە، دەموچاوە خەپە ئەکا، لێوت ئەڵسێنێ، کە شتی وا دوورە لە ڕاستیوە. یانی بەڕای من پێویستە ڕێکخراو شوێنە سەحەکان بێن ڕوونکردنەوە بن لەسەر ئەم شتانە کە خەڵکی پێ هۆشدارکەنەوە کە ئەم شتانە دوورە لە ڕاستیەوە. کرێمێک نییە لێوی تۆ زل کات، کرێمێک نییە پێستی تۆ سپی کات، یعنی تۆ ئەو میلانینی پێستە، کرێم ناتوانێت ئەو شت ئیشە بکات. کڕیومە تاقیم کردوتمە بزانم ئەمە چییە، کرێمە سحرەکە چییە؟ و کرێمی بچکۆلانەن، قوتوویەکە لۆگۆیەکی هاکەزایی لەسەرە، نە expiry لەسەرە، نە location ێکیان هەیە تۆ دوو ڕۆژی تر بیت ئەم شوێنە محاسبەیەکیان کەین. پێستە سپیە کاتەوە بەس مادەی foundation ی تایە، ئەی کە تۆ مادەی foundation ەکە بەکارێنی و شەوی پێویە خەوی، ئێ کونیلەکانی پێستە هەمووی ئەگرێ، ئێ پێستە سپیە بێتەوە و چیت لێ ئەکا؟ ئیدمان دەکا. بۆ نمونە کە تۆ قوتویەکی ئەمەنە ئەکڕی بە 25,000، مەبلەغی زۆر، ناتوانم پارە بڵێم بەس زۆر لە 25 کەمتر نین زۆربەیان. ئێ تەبعەن کە تۆ شتێک پێستە سپی کاتەوە، ئاوسانە نەمێنێ، چرچی نەمێنێ، مەفروزە پارەیەکی زۆر بەیت، ناکرێ بە 1000 و 2000 بێ. کە ئەیکڕیت و بەکارێ هێنی پێستە جوانە بێتەوە، بەس دوای ئەوە زەرەری زۆرە یا لە پێستە هەمووی پەڵاکاتەوە، تووشی ئەنێشتە بیت بە ساڵ و دوو ساڵی عیلاجی دکتۆر تۆ نایتەوە سەر time. من خۆم کەسە ناسم بزەبت کرێمەکەم بینە هەر لەم موعجیزە و ئەمانە بوو، هەر ناوی لەو بوارانە بوو. بەداخەوە blogger ڕیکلامی بۆ کردبوو، کەسانی ناوبانگ لە social media ڕیکلامیان بۆ کردبوو، blogger و ئەوانە کە هاتن بە جدی من خۆم یانی ڕیکلامی باشیان ئەکرد. بۆ نمونە ڕیکلام بۆ شتێک کە خۆیان بەکاریان هێنا، ئەو شتە ئەو کاتە مەوزوعەکە پارە نەبوو، بەس ئێستا تۆ مەبلەغێکی پارەی ئەیتێ، باش بێ خراپ بێ ئەو ڕیکلامی چاکی بۆ ئەکا و خۆشی بەکاری نایەنێ. خۆت بیرکەیتەوە blogger ێک پێنج کرێمی لایە، پێنج کرێم بەکارەهێنرێ؟ ناکرێ، یەکێکی بەکارهێنێ ئەو ڕیکلام بۆ پێنج ئەکات. یعنی کەس تۆ سپۆنسەری لێی، caption ێکی جوانی لێیاوە، ڤیدیۆگرافیەکی جوانی بۆکەی، ئەو بەشەرە نازانێ. نی سیقەی تەواوەتی بەم blogger ە هەیە. کردووە و زۆربەیانش کە یەنە سەر social media لە ماڵ مکیاجیان نەکردووە وەکو من و تۆ، عادەتەن لە سەنتەر و ئیهتیمامی تایبەتی پێدراوە، lighting ی باشی لەسەرە، فلتەر، یانی ئەو شتانە هەمووی وات لێ ئەکات تۆ خۆت دڵت لە خۆ نەمێنێ و نازانم بۆ شتێک بووە بە قاڵب کە تۆ ئەبێ ئەو شکڵە بی، یانی شتی ڕەناوڕەن نەماوە، کەس بە قژی ئێستەی خۆی ڕازی نییە. یانی بەڕەئی من هەموو ئینسانێک tone ی جیاوازی چاوی هەیە، tone ی جیاوازی ڕەنی قژی هەیە، جوانە ئەو tone ە، یانی جوانە هەبێ. بۆ کە تۆ ڕەنی قژ ئێستا حالەن قژی ڕەش نەماوە، نازانم نایبینم، چاوی تەبیعی نەماوە، هەمووی حەزی لە شینەکەیە. یانی نازانم کێ وتوێتی ئەمە جوانە، کێ کردوێتی بە پێوەر. ناتوانم بشڵێم ناشرینە، چونکە هەنیە کەسێ خۆیان چاویان وایە، بەس وا جوانە خۆت بی. یانی وا جوانە ئینسانەکان سیقەیان بە خۆیان بێ. پێم باشە ئەو ئەوانەی کە یەنە سەر social media، کە یەنە سەر دەنگ، تۆزێ دوور بنەوە لەو شتانە بۆی خەڵک یانی ورەی نەڕوخێت، یانی خەڵک باوەڕی بە خۆی هەبێ. ئێستا خۆمان لەم بوارەوە زۆر کەمتەرخەمن، مەفروزە یانی سەحە ڕێگە بەو شتانە نەیا، مەفروزە سەحە ئاگادار بێت. ئێستا ئەم page انە خۆ بە دزیەوە نەیان کردووە، کابرا سپۆنسەری لێ ئەیا، قابیلە مۆزەفێکی سەحە ئەم سپۆنسەرەی بەرچاو نەکەوتووە؟ ئەو هەموو ڕەواجەی هەیە، ئەو هەموو خەڵکە ئەیکڕن، کەس لە سەحە ئاگاداری ئەمە نەبوو؟ یانی حدود تێ ئەپەڕێنن، لە بەغاوە ئەڵێم یەن بۆ ئێرە، یانی سەیتەڕە تێ ئەپەڕێنن. چۆن؟ یانی چۆن تێپەڕی ئەمە بێ موافەقەی سەحە، بێ شتێک؟ ئێستا مەجالی search کردن زۆر زۆرە. خەڵکی ئێستا زۆربەی خوێنەوارن بەس تێناگەم بۆ ئەم بەکاری ناهێنن. بۆ ئەم ڕۆژێکیان تەسەور ناکەم بچیتە ناو search ی گەنجێک کە شتێکی search کردبێت لەسەر پێستی خۆی یانی لەسەر ئەو مادەی کە کڕیوێتی. جا ئەو کرێمانەی کە ئەیڵێم تۆ بۆ نە کرێمێک ئەکڕی کچە پورێکت بەکاری هێناوە ئیسفادەی لێ کردووە مانای نییە ئەوە لە تۆ بێت باسی ئەم موعجیزە ئەوانە ناکەم ئەوانە هەر بە هیچ شێوەیەک قبوڵ نین کاتین و دوای ئەوەش دوای ماوەیەک هەستی پێکەی چیت لە خۆت کردووە تۆ یانی یەکێک لە زیانەکانی ئەوەیە تووشی پەڵەیەکت ئەکا نازانم وەڵایی لێی زەروشتیش تەسەور ناکەم عیلاجی بکەن عیلاجی ئەکەن بەس ئیتر خۆت یەک دنیا ئازارە بینی یەک دنیا ئیزعاجی و تووشی نەخۆشی نەفسیە بی ژینگە وات لاتۆ ئایا شتەکە genetic ە ئینجا دوای ئەوە بچۆ عیلاج وەرگرە ئەتوانی غسولەکەت ئەو غسولە نەبێ کە لە سەیدەلی هەیە بیگۆڕیتەوە بە شتێکی local ئەتوانی بەس ناتوانی یەکسەر دەست پێ بکەی بەوە. شتی شێدارکەرەوە، ڤایتەمینەکان، ڕەنگە چرچیەکەم تەئخیر کاتەوە چوار ساڵێک تەئخیری کاتەوە بۆم یارمەتیدەر بێ بەس مانای ئەوە نیە ناهێڵێ من پێستم چرچ بێ مانای ئەوە نیە من شەو و ڕۆژ mascara و eyeliner و خۆرم بەسەرەوەیە من ئەو پێستەم هیچی لێ نەیەت شتی وا نیە بەس یارمەتیدەرە کە خراپتر نەبێ یانی گەنجتر بمێنێتەوە ڕەونەقی یاتی ئیسراحەتێک ئەکەی بە پێستەکە تۆ بەس وەکو بڵێی عیلاجی کات و ئەو شتە نەمێنێ شتی وا بە مەوادی سروشتی ناکرێ ئیلا و بیلا ئەبێ مەوادەکە کیمیاوی بێ ئەوش بێ خۆمان قبوڵ کەین قەیچێکە با پەڵەیە بە دەم چاوتەوە بێ جوانە خاڵێک بە دەم چاوتەوە بێ قژت ڕەنەکەی وەکو ڕەنی ڕەفیقەکەت نەبێ وەکو ڕەنی بڵۆگەر نەبێت چی تیایە کێ وتی ئەو perfect ە یانی بەڕای من ئەو شتانە تۆزێک وشیاری بدرێتە خەڵک، ڕێکخراوەکان بێنە سەر دەنگ، ئەم کەسانەی کەس لە social media دەنگیان هەیە خەڵک بە گوێیان ئەکا تۆزێک شتی وامان هەیە شتی باشیشمان هەیە زۆر بەس بەداخەوە شتی زۆر خراپیشمان هەیە ینی بەڕای من حکومەت ئەبێ سنوورێک دانێ بۆ ئەمانە ینی کۆمەڵگە خەریکە لە ناو ئەبەن گەنجم ینی کەیسم بیستووە کە کەسێک خۆی کوشتووە گەشتۆتە مەرحەلەی خۆکوشتن. بۆ وەڵایی جسمی نازانم ئاوا نەبووە لێوی وا نەبووە بە تەجمیلیش نابێت ینی تەجمیل ڕێکردنێکە ناتگۆڕێ بۆ کەسێک بۆ کەسێکی تر ینی مەسلەی جوانکاریش لە وڵاتی خۆمانە زۆر پێشکەوتوو نییە دکتۆرەکانمان زۆر پێشکەوتوو نین تەنانەت سەحە لەسەر دکتۆرەکانیش نییە من ڕۆشتمەتە سەنتەر بۆم دەرکەوتووە کەسیان دکتۆر نەبوون. مەجموعەیەک گەنج بوون کۆرسێکیان وەرگرتووە لەسەر پێست و ئەو شتانە پارەیەکیان هەبووە جیهازەکانیان کڕیوە بە مەبلەغێک و تەواو یانی ئەوەنە کەم و کورتیەکە گەشتۆتە ئەو مەرحەلەی کە حالیەن عیادە ئەکرێتەوە و کابرا دکتۆر نییە. ئەبێ ها شتێک هەیە ئەڵێ سەرەتا خۆتت خۆش بوێ ئینجا بەرامبەرەکەت خۆش بوێ تۆ جەستەی خۆتت ئەبێ خۆش بوێ نابێ کوێرانە تۆ بێیتە دەست یەکێک بێی بە دەست یەکێک ها بە چەقۆیەک پیاتە بێت و بە دڵی خۆی ڕەسمەکە ینی هەیانی پێش ئەوەی بە کچەکان بڵێم بە دایک و باوکیان ئەڵێم یعنی ئەم کەسە هەرزەکارە ئەم کچە هەرزەکارە لەوە چێت تۆزێک کۆنترۆڵی مێشکی بە دەستی خۆی نەبێ بەس تۆ دایک و باوکە بێ سنوورێکی بۆ دانێی سنووردانانیش نەک بە توندوتیژی بە تێگەیشتن تۆ جوانی بۆچی دەستکاری خۆتەکەی چ موشکیلەیەکت هەیە کێ وتی ئەمە جوانە یانی وای لێ بکەی ئەو شتە لەبەرچاوی بخەی کە غەڵەتە کە تۆ ئەمڕۆ مانگێک دوو مانگ وایت دوای ئەوە ئەی دوای ئەوە چی؟ دوای ئەوە وا باشە جسمت وابێ یا وا باشە تووشی نەخۆشیێکی خراپیت یا دوور بێت ئەو بەچی چارەیەکەی ینی کەیسەیە لوتی نەماوە ئەی بۆ لوتێکت هەبوو عیبی نەبوو جوان بۆ ئێستا گەشتۆتە نەمان یەک تەجمی دووان سیان ئیدمان بوو هەرێکە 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 فروز بوو حکوومەتی خۆمان نەهێڵن ئەو شتە لە social media دەرکەوێ دایک و باوکان سنوورێک security ێک شتێک بۆ ئەو بۆ ئەو نێتە دانێن یانی ئەمە نەیبینیت و تۆ لاسایی کەیتەوە.